ڕۆژانە زبڵ و پاشماوەی خۆراکی نزیکەی 1 ملیۆن هاوڵاتی لێرە فڕێدەدرێت. بەڵام ژیان و گوزەرانی سەدان هاوڵاتی دیکە لەسەر ئەم زبڵخانەیە. ئێرە زبڵخانەی کانی قرژاڵەیە لە هەولێر. کەسانێک کە نەبوونی کار و هەژاری ناچاری کردوون بە ئومێدی دۆزینەوەی ڕسکی ڕۆژانەیان بە نێو زبڵخانەکە دابگەڕێن. منداری گچکە دێت ئێرە بەبەر کەپسی دەکەویتن. یان ئاگای لە خۆنیا کەپسکە دەکشێتەوە پاشکە لێی دەداتن. ئەو ئالەتانەمان زۆر دیتە بەڕاستی لێرانە. منداری گچکە دێتێرە داواکاریمانی ئەو مندارەکچکانە نێنە ئێرانە. ئەو داک و بابانە ئەو مندارانە بەڕاستی بجێڕنەوە. کابرا ئەم مەزبوورم ئەگە مەزبوور نم ئەم کابراکم کرێچیمە. ئێ کرێخانی باشە پارەی مارێ مەسرەفی مارێ باشە هەموو لەسەر ئەو شتەیە وەزعەیە بەڕاستی. لە مەزبووریان دێمێرە گەناو ئەم چیشم لێرە نییە. ئەمنیش بشێ ژیانم هەبا بەڕاستی نەداتمە ئێرانە ئەو خۆم ناو زبرێن نەدەدیتەوە. بە پێی زانیاری و پشکنینی ڕێکخراوە ژینگەییەکان لە ئەنجامی تێکەڵبوون و کارلێکی چەندین مادەی جۆراوجۆری زیان بەخش بووە تا هۆکاری دەرچوون و بڵاوبوونەوەی چەند جۆرێکی گازی ژەهراوی لە زبڵخانەکەدا کە ڕاستەوخۆ کاریگەری درێژخایەنی دەبێت بۆ سەر ژیان و تەندروستی ئەوانەی کە لێرە کار دەکەن. هەر بۆیە لە زبڵخانەکەدا چەند فەرمانبەرێکی شارەوانی چاودێریە و کەسانە دەکەن کە لە نێو زبڵ و پاشماوە خۆراکیەکاندا بە شوێن بژێوی ژیاندا دەگەڕێن. ئەو عالەمە دێ لە خۆی لێرە هەر یەکی شتێکی خر دەکاتەوە. خر دەکەنەوە جەمعات جەمعاتن بار دەکەن دەبە دەفرۆژنەکە یەکەی تاما پێکەوی مشکلی هەبی نەخۆش بی. ئەوە سیارە لێرە ڕای دەگرین لە بۆی دەنێن ئەگە نەشبی جەمعاتی خۆمان دەیبێنە قسەخانە. نەبوو نییە. هەمووی لە نەبوو نییە ئەگەر نەبوو نەبی کابرا نایێت تێرکانەی شێ بکاتن. بەس لە نەبوونی دێن ڕۆژە قۆیان ڕۆژانەك دەرەچی دەستنەوە مارێ سبەینانیش دێنەوە. بۆ کەمکردنەوەی مەترسیەکان لە سەر تەندروستی ئەو کەسانی کە لە زبڵخانەکەدا کار دەکەن. ڕێکخراوی هاریکاری کوردی ئەمریکی هاتووەتە ئێرە و دەیەوێت لە ڕێگەی دابینکردنی جلوبەرگ و کەلوپەلی تایبەت بە هەڵگرتنەوەی زبڵ و پاشماوەکان هاریکاری ئەو کەسانە بکات کە لە زبڵخانەی کانی قرژاڵە کار دەکەن. هەستان بە دابینکردی پێداویستیەکانی کە ئەم بپارێزین حتا حەدێک تابان لە نەخۆشی. لەگەڵ چەند دکتۆرێک قسەمان کردیە دێن فەحسشیان دەکەین. ئەمڕۆ توانیمان جلیان بدەینێ. و پێلا و دەستەوانە و کولا و لێ نەگەرین بەدەست ئەشای هەڵگرن بەدار هەڵگرن. یعنی بە پێ ئیمکانیەتی خۆمان ئەمە چتەکمان کردیان هیوادارم لە خەڵکانێکیش بێن دەستی خودرێت ئەوانە هەموو خوشک و برانن. هیوادارم هەموو کەس سەردانی ئێرە بکات. لە شاری هەولێر ڕۆژانە زیاتر لە 2000 تۆن زبڵ و خاشاک فڕێدەدرێت و بەشی هەرە زۆری ئەو زبڵەش پاشماوە خۆراکیەکانە. ئەمە لە کاتێکدایە تا ئێستاش هیچ کارگەیەکی ڕیسایکلین لە شارەکەدا بوونی نییە و تەواوی زبڵ و پاشماوە جۆراوجۆرەکانی دیکە لە نزیک گوندیکانی قرژاڵە فڕێدەدرێت. ئەمەش بووەتە هۆکاری دروستبوونی مەترسی لەسەر پیسبوونی ژینگەی شارەکە و تەنانەت هەڕەشە لە تەندروستی دانیشتوانی ناوچەکە دەکات. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.